دوای نزیکەی دوو مانگ ڕۆژی دووشەمە پەرلەمانی کوردستان کۆبووە و با دەنگی زۆرینەی ئامادەبووی پەرلەمانتاران وەرزی بارەی ماوەی مانگێک درێژکردەوە. پەرلەمانتاران و فراکسیۆنەکان داوایان لە سەرۆکایەتی پەرلەمان کردبوو کێشەی موچە و دۆخی فەرمانبەران بخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە، بەڵام هیچیان نەخراوەتە بەرنامەی کارەوە. خۆی ئەسلی ئەم کۆبنەوەیە بۆ ئەوبوو لە بەرووی لەیەکی حەوت دەبێتە پشۆ بۆی کە ئەم مانگە درێژکەوە بۆی ئەم باورودۆخەیە کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە بتوانین لە ماوەی ئەو مانگەیە کۆبنەوەی چڕ بکرێ بۆی قسەی لێ بکەین. مەسەلەی بودجە، مەسەلەی مووچە، مەسەلەی بڕین، مەسەلەی لەشکرکێشی، ئەمانە ببنە بەرنامەی کاری ئەم مانگا و بەجدیش قسەیانە سەر بکرێ. هەر قسەش نەبێ بەڵکو هەوڵ بدەین قسەکان و مناقەشەکانی پەرلەمان وەکو هەموو پەرلەمانی دنیا ببن بەکردار و حکومەت جێبەجێیان بکا، نەکەر قسە بێ و ببێت بەڕاستبردە و جێبەجێ نەکرێ. لەناو پەرلەمانی کوردستان ناکۆکی لە نێوان ئەندامان و سەرۆکایەتی پەرلەمان لە سەر بەرنامەی کاری دانیشتن دروست بوو. فراکسیۆنی نەوەی نوێ داوای کردووە کێشەکانی هەرێم با تایبەتی موچە و دۆخی خراپی هاوڵاتیان و داواکاری خۆپشاندەران بخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە. سەرۆکی فراکسیۆنەکەیش باسیەوەی کرد پەرلەمان و پەرلەمانتاران بەرپرسن لەو دۆخەی هەیە، ئەگەنا ئێستا دەتوانن لەم کۆبوونەوەیدا بڕیار بدەن و یاسایەک دەربکەن کە حکومەت نەتوانێت موچەی فەرمانبەران ببڕێت. حکومەتی هەرێمی کوردستان بە نایاسایی، بەبێ هیچ پاڵپشتیەکی یاسایی هاتووە بە زۆرە ملێ بە زوڵم لە 121 موچەی موچەخۆران و فەرمانبەران و پێشمەرگە و خانەنشینانی بڕیوە. پەرلەمانی کوردستان ئێمە ئیشمان بە حکومەت چییە؟ فەرم ئەوە خۆمانی نیساب یاسایی تەواو بووە هەموو فراکسیۆنەکانی لێیە. لێرا باوەکو پەرلەمانەکانی دنیا و پەرلەمانەکەی تەنیش خۆمان عێراق بڕیار بدەین بڵێن ئەو لێبڕینەی کە لە فەرمانبەران بڕدراوە نایاساییە و حکومەت ملزم بکەین بە بڕیارێکی پەرلەمانی کە ئەو لە 121 بگێڕێتەوە بۆ فەرمانبەران. بەرنامەی کاری دانیشتنەکانی پەرلەمانی کوردستان بەردەوام جێگەی ڕخنەی بەشێک لە پەرلەمانتاران و فراکسیۆنەکان بووە. سەرۆکی فراکسیۆنی ئازادیش دەڵێت ناکۆچەکانی ناو پەرلەمان وای کردووە لەو دۆخە هیچ دانیشتنێک ئەنجام نەدەن. بەگوێرە پێڕێوی ناخۆ لە یەکی حەفت پەرلەمان دەکەوێتە پشووەوە بۆ ئێستا درێژمان کردەوە بۆ مانجێک بۆی بتوانین ئەو کێشە و گرفتانەی کە هەیە لە قەیرانی دارایی، لە قەرزەکان، لە تۆپباران و خاتنی هێزی وڵاتانی دەوڵەتانی ئیران و تورکیا، لەبارەی وتووێژەکانی حکوومەتی کوردستان لەگەر حکوومەتی عێراقی، لەبارەی لێبڕینی ئەو ڕێژەیە کە لە موچە و دەرماڵەی خانەنشینانی و فەرمانبەرانی هەرێمی کوردستان کراوە دەکەوێتە ماوەی ئەو مانگە تایبەت دەکرێت بۆ ئەو بابەتانەی کە ئاماژەم پێکردو. لەم خولەیدا پەرلەمان چەند جارێک هەوڵی داوە کێشەی هاوڵاتیان و فەرمانبەران بخاتە بەرنامەی کاری دانیشتنەوە، بەڵام وەک بەشێک لە پەرلەمانتاران باسی دەکەن بەوەی ڕێگریەکانەوە نەتوانراوە ئەو کارە بکات و حیزبەکانی دەسەڵاتی شکاریگەریان لەسەر بەرنامەی کاری دانیشتنەکان هەبووە. دواکەوتنی موچە لە کاتی خۆیدا و کێشەکانی نێوان هەولێر و بەغدا و دۆخی تەندروستی زۆرترین داواکاری فراکسیۆنەکان و پەرلەمانتارانی لەسەرەکە دانیشتنی لەسەر ئەنجام بدرێ و چەند جارێک پێشکەش بە سەرۆکایەتی پەرلەمان کراوە، بەڵام هەتا ئێستا سەرۆکایەتی پەرلەمانی کوردستان هیچ یەکێک لەمانی نەخستووەتە نێو بەرنامەی کاری دانیشتنەکانەوە کە بە پێی پەیڕەوی ناوخۆی پەرلەمان دەتوان ڕێژماری یاسایی داوا بکرێت و لە ڕابردوودا داوا کراوە. ئێرشقادرێن ئارتی هەولێر.